قساکەین لەسەر ئەوەی کە تاکەکان تا چەند پێویستیان بە پیاهەڵدان هەیە، ئەسڵەن پێویستیان پێ هەیە و هەروەها ئەگەر کەسێک پیاهەڵدانی بۆ کرا لەلایەن کەسێکی هاوڕێیەوە، لەلایەن کەسێک لە ئەندامانی خێزانی یان تەنانەت لە بەرکەوتنی ڕۆژانەی خۆیا چۆن وەڵامی باتەوە؟ لەوانەیە زۆر جار کەسێک ئەژین پێمان بڵێ ئەمڕۆ ئەم جلانەت زۆر زۆر لێ دێت یاخود ئەمڕۆ زۆر جوان دەرئەکەوی، هەندێک لە کەسەکان ئیحراج ئەبن لە جوابدانەکە تۆ جوان ئەمبینیت و بەو شێوە جواب هەندێک لە کەسەکانیش بۆ نموونە زۆر بە جوانی سەرێک بایەن و ئەڵێن منیش خۆم لەگەڵت هاوڕام. بەڕاستی ئەم وڵامدانەوانە ئەبێ بە چ شێوەیەک بێت کە هەم لە ئێمەیا کاریگەریەکی ئەرێنی دروست بکا، هەم ئەو کەسەش کە پیاهەڵدانەکەی ئەنجام داوە با بڵێین وزەیەک وەربگرێت، ورە لە وا بەرز بێتەوە و هەروەها ئەگەر حاڵەتێکی لەو جۆرەی دووبارە لە ئێمەیا بینیوە بەردەوام بێت لەسەر ئەم پیاهەڵدان یان لەسەر ئەم مەدح و ستایشەیا. جا بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەش بدوێین میواندارێتی زۆر بەڕێز ڕێباز عەلیمان کردووە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. کاک ڕێباز سڵاوە لێ بێ، بەخێر بێی. سڵاوتان لێ بێ، زۆر سپاس. پێش ئەوەی کە بچینە سەر تەوەرەکەمان با من پیرۆزبایی ئەم ستایلە نوێیەت لێ بکەم، قژت تاشی و ئەمەت زۆر لێ دێ، ئەمە تۆزێکیش هەر پەیوەندی بە تەوەرەکەی خۆمانەوە بوو. زۆر سپاس. ئیشاڵا کە. جا بەڕاستی ئێمە تا چەند پێویستمان بەم جۆرە لە وشانە هەیە، بەوەی کە لەلایەن کەسانی دەوروبەرەوە ئەگەر ئەگەر بەڕاستی شتێکی جوانمان تیا بینرا مەدح و ستایشک بکرێین لەلایەن ئەوانەوە؟ بەناوی خوا، لە ڕاستیا ئێمە بۆ پێویستیەکانی مرۆڤ دوو تیۆرمان هەیە، تیۆرێکی دەروونی پێ ئەڵێن تیۆری ماسلۆ، ماسلۆ هاتووە پێویستیەکانی مرۆڤی دەستنیشان کردووە بەپێی پلەبەندی. پێویستیە سەرەتایەکان وەکو خواردن و خەوتن و ئاو و هەوا کە هەموو کەسێ پێویستیەتی، دواتر پێویستی ئاسایش و ئەمان، ئینسان پێویستی لە شوێنێکی ئەمانا بێ هەست بە دڵنیایی بکا، دواتر پێویستی خێزان و هەست و سۆزی ناو خێزان، بەڵام لە چوارەم پێویستیە تەبعەن پێنج پێویستی دەستنیشان کردووە بۆ مانەوەی مرۆڤ لە ژیانا، چوارەم پێویستی پێویستی خۆشەویستی و ڕێزگرتن و پێزانینە، یانی مرۆڤ بە سروشت یەکێک لە پێویستیەکانی ئەوەیە پێزانین یانی ستایش بکرێ، هەڵسەنگاندن بۆ تواناکانی بۆ بەهرە و جوانیەکانی بکرێ بەڕاستی ئەبینی کەسێک هیچ کێشەیەکی نییە لە ناو خێزان و لە ناو کۆمەڵگا وەکو مادیات بەڵام ئەچێت کۆمپانیایەک دامەزرێنێ ئەچێت پرۆژەیەک دەرەکا بۆ ئەوەی خەڵک ستایشی بکات بۆ ئەوەی خەڵک ناوبانگ پیا بکات بەس ناوبەتەفی لە ناوبانگەکە ئەوەتانی پێزانینی بۆ بکرێ بەڕاستی یانی پێویستی پێزانین و ستایشکردن و وەسفکردن یەکێکە لە پێویستیە ڕۆحیەکانی مرۆڤ سروشتیە لە مرۆڤا هەموو مرۆڤێک ئەم پێویستیەی تیا هەیە بەڕاستی ئەمە یەکێ خاڵێکی تر هەیە لە ئێمە لە لە هۆرمۆنەکانی دڵخۆشییا بکەن لە ڕووی عیلمیە مستەڵەحێک هەیە پێ ئەڵێن هۆرمۆنی دڵخۆشی بەڵام شتەکە زیاتر ئیجتماعیە ئەم هۆر ئەم ناوە نا مستەڵەحەکە عیلمی نییە بەو شێوە هۆرمۆنی دڵخۆشیمان نییە هۆرمۆنی پێ ئەڵێن هۆرمۆنی دۆپامین و ئۆکسیتۆسین کاتێک کەسێک تووشی نەخۆشی خەمۆکی ئەبێ دکتۆرەکە دوو ڕێگای پێ ئەڵێ ئەڵێ توانین بە دەرمان چارەسەری خەمۆکیەکە بکەین، نەخۆشەکەش عادەتەن حەز دەکەن دەرمان وەرنەگرن، ئەڵێن ڕێگای تریشمان هەیە بۆ ئەوەی کە بەدیلی دەرمان بێ. چوار هۆرمۆن هەیە، هەر یەکێ لەم هۆرمۆنە کار لەسەر دڵخۆشبوون و بەهێزبوونی کەسەکان ئەکا. یەکیان هۆرمۆنی ئۆکسیتۆسینە. هۆرمۆنی ئۆکسیتۆسین هۆرمۆنێکە بە ستایشکردن، بە سوپاسکردن، بە پێزانین، بە وەسفکردنی کەسەکە ئەو هۆرمۆنە تەڕەشوحەکە ئەڕژێ. تێگەی؟ یانی کەسێک بۆ نمونە هەموو شتێکی باشە بەڵام هەست بە دڵ دڵتونی ئەکا هەرچی لێ ئەکۆڵیتەوە ئەم کەسە وەزعی مادی وەزعی ئیجتیماعی هەتا وەزعی لە کۆمەڵگایە لەگەڵ هاوڕێ خێزانە هەموو شتێکی باشە بەس ئەبینێ دوای سەیرەکەی ئەم کەسە وەسف ناکرێت جوانیەکانی کە هەیەتی هەموو ئینسانێک کۆمەڵێ جوانی هەیە وەکو پێویست پەسەند ناکرێ وەکو پێویست پەسنی ناکەن یانی بە تایبەتی لە ناو خانەوادەکەیا بەڕاستی یانی یانی بۆ نمونە هاوسەرێک یا منداڵێک ئەوەندەی پێویستە دایک و باوکی وەسفی جوانیەکانی بکا ئەم دەرەوە پێویستی پێ نیە مەسەلەن هاوسەرەکەت یا هاوژینەکەت خۆشەویستەکەت ئەوەندە پێویستە گرنگە بۆ تۆ وەسفت بکا هەموو ڕۆژێ update ی جوانیەکانت بکات بڵێ تۆ ئەمڕۆ وایت خواردنەکەت ئاوایە جلەکەت، بۆنەکەت، هەموو ئەم شتانەیە کە پەسنی بکات، وەسفی بکا، پێویستیەکی زۆر ڕۆحی و هەست بە دڵخۆشیەکی زیاد لە حەد ئەکا. ئەگەر ئەم پێویستیە نەبێ ئەچێ لە دەرەوە وەری ئەگرێ. بێگومان دەرەوەش وەرگرتنی دەرەوە لەگەڵ خێزانا فەرقی هەیە. ئەکرێ دەرەوە ئامانجدار بێ، کەسێک وەسفی من ئەکا بە ئامانجێکەوە وەسفم ئەکات یەعنی بە مەبەستێکەوە وەسفم ئەکا. بەڵام ئێمە ئەزانین ناو خێزانا وەسفی ئامانجێک نیە، ئامانجەکە خۆشەویستیە، ئامانجەکە زیادکردنی پەیوەندی خێزانی و دروستکردنی ڕێز و متمانە لە خێزانە. بەلێ جا کاک ڕێباز ئەم وەسف کردنە پێویستەکا چۆن چۆنی بێت چونکە ڕەنگە هەنێ جار وەسفێکی بەرامبەرەکەت بکەی زیاد لە پێویست بێ هەنێ جار ڕەنە ئەو کەسێک کە لەگەڵ توایە حەز بەوە بکا خۆی پرسیارێک لێ بکا بڵێ ئەم جلانەی من ئەمڕۆ جوانە. وەسفەکەی تۆ زۆر سارد و سڕ بێت یەعنی بە شێوازێ جوابی بەیتەوە کەسەکە لە دڵی خۆیا بڵێ شەڵا هەر ئەو پرسیارەم لێ نەکردایە. وەسفەکە پێویستەکا بە چ شێوازێک بێت؟ بە ڕادەیەکی زۆر زۆر بێت؟ چۆن چۆنی بێت؟ چۆن چۆنی باڵانسێ بکەی لەوەی کە ئەو کەسەی کە وەسفی ئەکەی باوەڕێ پێ بکا یاخود دڵخۆش بێ بەو وەسفەی کە تۆ پێشکەشی ئەکەی؟ ئێمە گەر بیر بێ مناڵ بووین کە شتێکمان ئەکڕی ئیتر بۆ سەعاتێک بێت یا شتێک بووە ئیتر وەڵا سەعاتم ئاوا ئەمان هێنامان برد بۆ ئەوەی بەرامبەرەکە هەست بکا کە ئێمە سەعاتێکمان کڕی و تینوو بووین بۆی کە پێی بزانێ و دواتر بڵێ ماشاءاللە واو سەعاتەکە زۆر جوانە ڕاستە تۆ سەعاتەکە بۆ خۆت کڕیوە بەڵام زۆر پێویست بە ئەوەیە ئەم جوانیەت ببینرێ ستایش بکرێ پیشانمان نەیە ئەم سەعات چەنە کێ سەعاتی پێ یانی بۆ ئەوەی سەعاتەکەی خۆت عەرز بکەی یانی ئەمە خۆ دەرخستن نییە بەڕاستی ئەمە لە ڕاستیە داواکردنی وەسفە داواکردنی خۆشەویستی یانی شتێکی زۆر زۆر ئاساییە بۆ نسبەت پرسیارەکەی بەڕێزتەوە لە ڕاستیە هیچ کەسێک نییە لە ژیانا هیچ شوێنێکی ئەم دنیایە نییە هیچ ئاژەڵێکیش نییە هیچ جوانی تیا نەبێ هونەرێکی چونکە مادام هەموومان خالق دروستی خالقێکی جوان دروستی کردن دڵنیا بن پێویستە لەم ژیانە جوانێکی تیایە تەنانەت ئەو ئاژەڵ دڕندانەی کە ئێمە ڕقمان لێیەتی ئەڵێن فڵان ئاژەڵ زۆر دڕندەیە و زۆر ناشرینە زۆر سیفەتی جوانەیە کە ئێمە ئاگامان لێی نییە بۆ نمونە کە باسی گورگ ئەکەین باسی گورگ ئەکەین زۆر سیفەتی خراپە تۆقێنەر و کوشندە و ئەمانە بەڵام لە گورگا کۆمەڵێ سیفاتی جوان هەیە بەس لە گورگا هەیە بەڕاستی یانی لە هەموو ئاژەڵەکانی ئەم دنیا بە تەنها لە گورگا هەیە بەس مانی تەشبیه کەین مرۆڤ و گورگ بەس باس بەڵام مرۆڤەکانیش خراپترین جۆری مرۆڤەکانیش کۆمەڵێ جوانیان تیا هەیە ئەو جوانانە نابێ لەسەر ئەوەی کە خراپن بۆ نمونە لە زیندانان بۆ نمونە بەرکەوتەی هەڵەیەکن کێشەیەکن نابێ تۆ لەبەر خاتری ئەوەی کە کێشەیەکی هەیە گرفتێکی هەیە لە ژیانا توشی هەڵەیەک هاتووە تۆ جوانیەکانی ئەم کەسە ون بکەی بەڕاستی یەعنی ئەبێ هەموو کاتێک چاوەکانمان کە دوو چاومان هەیە چاوێکمان لەسەر جوانیەکان بێ چاومان لەسەر ناشرینیەکانا بێ بەڕاستی جوانتر و باشترە مرۆڤ تەرکیزی بەلای جوانیەکان بێت بۆ دوو شت یەکەم ئەگەر من تەرکیز کەم ئێستا بۆ ڕەنگی جوان بۆ شتی جوان لەم شوێنە دەرونی خۆم ئاسودە ئەبێت دەرونی خۆم ئاسودە کاتێک دەرونم ئاسودە بوو زمانم وشەی جوان بە زمانما دێ کە وشەی جوان بە زمانما هات بەرامبەرەکانم دڵخۆشەکەم ڕێزلێگیراو ئەبم خۆشەویست خۆشەویست ئەبم قبوڵکراو ئەبم بەڕاستی ئەو کاتێک کە من دێم وەسفێکی جوانی بەڕێزت ئەکەم ستایلەکەت ئەکەم ئەفکارەکەت دەکەم پێشکەشکردنەکەت دەکەم تۆ هەست بە گرنگیدان ئەکەیت بە خۆتا ئێ هەر کاتێک بێقەڵ بینینی منە تۆ هەستێکی جوانت بۆ من هەیە، خاترەیەکی شیرین لە مێشکی تۆیە بەرامبەر بە من. ئەمە تەنها بە بینینی چاوەکانە، یانی تۆ تەرکیزت لایەنە جوانەکانی. هەموومان ئەو جوانیەمان تیا هەیە، زۆر گرنگە کەسێک هەبێ ئەو جوانیە ببینێ. زۆر پێویستمان بەوە هەیە، زۆر خۆشە. یانی تۆ بۆ نموونە ڕۆژێک کە یەی بۆ پرۆگرامێک ئەچی گەشتێ ئەکەی، ڕەنگبێ نیو سەعات خۆت بڕازێنیتەوە. ئێ خۆش نییە کەسێک نەڵێ بە وشەیەک نەڵێ تۆ ماشەڵا یانی بە فعلی جوانیشی یانی بە فعلی جوان یانی چی تێ ئەبێ تۆ نیو سەعات خۆت ماندوو کردو خۆ ڕازانۆتەوە دوو کتێب بخوێنتە سەر بابەتێک حەقە بەڕێوبەرەکەت دەستخۆشی لێکا بۆ پێشکەشکردنە بۆ وشە جوانانەی کە بە زمانتە بۆ پرسیارە جوانانەی تەقدیمت کردوە بەڕاستی زۆر جار متمانە بەخۆی لە کەسەکانا زۆرەکا هەرچەند ئەوترێت ئەگەر متمانە بەخۆیت هەبوو زۆری تر پشت نابەستی بەم جۆرە لە بیستنی کەلیمە و لە ئەم جۆرە لە وشانە. عەفو جا بزبت ڕاستە بۆ حاڵت یەک شتێک هەیە مەسەلەن ئێمە هەنێ جار هەیە وەسفی زیاد لە پێویست دەکەین وەسفی زیاد لە پێویستیش باش نییە ئەو وەسفەی کە ئەیکەن با بنەمایەکی واقعی هەبێت یانی با واقعی هەبێت نەک ئەوەی کە زۆر جار ئەبینین کەسێک هەڵەی هەیە کەم و کورتی هەر وەسفێکەین ئەم کەسە خۆی لێ بە مەغرور ئەبێت دوایی کەم و کورتەکانی خۆی نابینێ بە ئەندازەی کە وەسف پێویستە پیاڵدان پێویستە پیشاندانی کەموکورتیەکان بەڵام بە شێوەیەکی جوان بە ئەتەکێت و بە ڕێزەوە پیشانی کەسەکە دەی گرنگە یانی زۆر جار کەسێکە بینین هەڵەی هەیە کەموکورتێکی زۆر زۆر گەورەی هەیە یانی کە ئەبینین پێمان سەیرە ئەم کەسە لەم دۆخە کۆمەڵایەتیە خراپەیە و هێشتا خۆی ناگۆڕێ بۆی گرنگ نیە دوای سەیرەکەین دیراسە ئەکەین لە ناو ژینگەیەکا هەیە کەس نەهاتووە ئەم هەڵانەی بۆ ڕاست کاتەوە هەر وەسف کراوە هەر پەسەند کراوە هەر ستایش کراوە ئەمە دواتر ئەم وەسف و ستایشە وای کردووە ئێستا کە وێنەیەکی نموونەیی پیشانی خۆی بات ئێ لە ڕاستی هیچ کەسێک لەو وێنە نموونەیی نییە لە حەقەتە یانی ئێمە چۆن جوانیمان هەیە کەموکورتیشمان هەیە باشە نابێ بەردەوام ئێمە وا ڕابێنین دایم وەسفی وەسفی بەرامبەرەکان بکەین لە هەموو حاڵەکاتێکا بەڵام هیچ ڕۆژێک نییە هیچ ساتێک نییە هیچ لەحزەیەک نییە ئینسان خاڵی بێ لە جوانی ئەبێ ئاگامان لێ بێ لەو خاڵانەی لەو لەحزانەی کە جوانیەک هەست پێکەین بیڵێین نەترسین شەرم نەکەین ڕەزیل نەبین بەڕاستی یانی یانی زۆر جار دەچینە شوێنێک کارمەندێک دانیشتووە هیلاکە ماندووە ئیتر بەهۆی ماندووبوونی ژیان و پیشەکەی ئەو بێتاقەتە نازانین چۆن دڵی خۆش کەی ناشیناسی ئەگەر ڕێی تەرکیز بکە بزانە شتێکی جوان لەم ئینسانە بدۆزەرەوە هەر بۆ نمونە دوێنێ شتێکم خوێنەوە هەستم کرد کەسێک باسەکە چوومەتە کۆمپانیایەک هەستم کردووە خانمێک دانیشتووە. ماندووە بێتاقەتە نەشمەناسی چۆن تەعارف بکەم هەر ئاوا سەیرم کرد شتێک لەمی وەڵام ماشاءاللە پرچی زۆر جوان داهێنابوو. رێک وتم چۆن پێشە وتم مش تەمەنام ئەکرد پرچم وەک تۆ پرچی تۆ بێ بەڕاستی وتی بۆ وتی پرچ زۆر زۆر جوان داهێناوە و لە کوێ ئاوات کردوە ئیتر بە تەواوەتی ڕۆژەکە وزەیەکی بۆ گەڕا یعنی وەک وایە ڕۆح کرد بە بەر ئینسانەکە شەوقێکت پێیە بەڕاستی و ئەم کەسەش ئیتر ئیشەکانی بە جوانی ئەکا ئەمانی ئەمە هیچی تێ ناچێ بەڕاستی هەرچەند خۆی کاک ڕێباز تۆزێ بێ لەم کاتانەیا ئاگاشمان لە فەرهەنگ و لە داب و نەریتی کۆمەڵگا بێ، لەوانەیە هەندێک لە کەسەکانیش بە پێچەوانەوە شتەکە وەرگرن، لەوانەیە لە هەندێک لە کەلتوورەکان ئەمە ئاسایی بێت، بەڵام لەوانەیە لای ئێمە ئەمە تۆزێک بە شێوازێکی حەزەردارەوە مامەڵە لەگەڵ ئەم جۆرە لە بابەتانە بکەن، تۆزێک ئەبێ پێم وابێ لەم کاتانە ئاگامان لێ بێت. نا خۆ بێگومان یەعنی کە تۆ هەندێک وەسف هەیە لە لە کۆمەڵگایەکی ترا ئەوە کەسەکە زۆر پێی دڵ خۆش ئەبێ بەس لە کۆمەڵگایەکی ترا پێ ئیحراج ئەبێ کێشەشی بۆ دروست ئەکا ئەبێ ئینسان ئەوەنە هۆشیاری کۆمەڵایەتی هەبێ بزانێ وەسفی کێ کا و لە کوێیا وەسفی ئەکا و وەسفی چی شتێک ئەکا بەڕاستی. بەڕاستی ئەمانە زۆر زۆر گرنگە پێ ئەڵێن ڕۆشنبیری کۆمەڵایەتی ئەمە یانی ئێمە باسی کۆمەڵگایەکی داخراوی کۆمەڵگای خۆمان ئەکەین زیاتر لە سەر بنەما ڕەوشتی و ئەخلاقەکان ئەوە بکەین زیاتر لەسەر زاهیر کەمتر ئەوەستی بەڵام ئەکرێ ئەوانەی کە زاهیرە ئیتر خاتوونەکان بۆ خۆی یەکتر تۆزی حەسوودیان هەنێ جار ئەبینی ئەوانە ئەوانە زیاتر بێ ئەگەر چی بەهای کەسی مەسەلەن ڕەگەزی بەرامبەر لە ڕووی مەعنەویە زیاترە بەڵام بۆ خۆت دەزانی ئەو گرفتەمان هەیە ئەکرێ خاتوونەکان و کاتە لە بەپێی کۆمەڵگا و داب و نەریت با بڵێم پیا هەڵدان بکەین جا ئێستا با بێین لەسەر ئەم بابەتەش کە ئەژین باسی لایەنێکی جوانی کرد ئەو لایەنەی کە وەسفەکە ئەکات پیا هەڵدانەکە ئەکات ئێستا با بێین لەسەر ئەو لایەنەی کە پیا هەڵدانەکە بەسەر ئەوا کراوە ئەم چۆن وەڵام باتەوە؟ بە پێی ئەوی ئەو وەسفەی کە کراوە بەڕاستی ئەگەر کەسێ وەسفی من بکا بۆ نمونە کەم ناڵێم چاوت جوانە من بێزارم لە وشە یانی هەر بەڕاستی یانی چاو چاوت جوانە من چاوم جوان نییە ئیتر ئەوە یان حەقیقەتێکە. هەنێ کەس ئەڵێن چاوت جوانە بینێ. ئەوەیان جوانترە ئافەرین لە ڕاستی یەکەم جار بیرمە تەرکیزمە کرد خۆت چاوت جوانە بەس چاوت جوانە بینێ وشەیەکی زۆر ڕاست و زۆر زۆر جوانە یانی چاوی تۆ سەر تەرکیز سەر جوانیەکانە سوپاس بۆ بینینی جوانیت. سوپاسێکە بەس ناڵێ وەڵا خۆشە جوانی ئەوەش یانی وەڵامدانەوەیەکی ئیحراجکەرانە یانی ئەوە خۆش نیە یانی تۆ هەرچی هەندێک جار ئێمە بەڕاستی بەدوای ئەوە ئەگەڕێین بزانین کەسی بەرامبەریش چی جوانیە یان خاڵی ئەرێنی با ئێمەش وەسفێکی ئەو بکەین ئەوەشمان هەیە. نا نا ئەوەش نابێ یانی تۆ وەسفی منت کردووە سوپاس دەست خۆش بێ چاوت جوانە بینێ زۆر سوپاس تەواو پێویست ناکا ئیتر بڵێ وەڵا تۆش ماشەڵاو لێ بێ یانی تۆ ئەزانی ئەم وەڵامەی منە وەڵامێکی ناچاریە لە کاتێکی ترا بڵێ سەحەر خان، بڵێ ئەژین بەس خان. لەوانەیە هەر لەو کاتەیا کاک ڕێباز کە بەو شێوازە جواب ئەدەیتەوە دووبارە بگەڕێیتەوە بۆ ئەوەی کە کەسەکە هەست بکا کە لووتبەرزییەک لە تۆیا ڕووی داوە ئەگەر لای ئێمە وا ڕاهاتووە کە تۆ کەسێک وەسفی تۆ ئەکا ئەڵێ تۆ جوانی ئەبێ تۆش پێی بڵێیتەوە خۆ جوانی چاوت جوان ئەبینێ ماشەڵا لە خۆت ئەبێ ئەم شتانەی پێ بڵێی ئەگەر نا ئەڵێ ئەوە لە خۆی بایی بووە یا زۆر بە جوانیەکەیەوە ئەنازێ ئەم بابەتەش هەیە لە لای ئێمە. ئەزانی باشە یانی یانی گەر خۆ جار مەرج نیە بەس وەسفی جوانی بکرێ وەسفی ڕەوشتت دەکرێ وەسفی زانستەکەت دەکرێ وەسفی توانایەکەت دەکرێ ئێ ئێ سوپاس بۆ خوا زۆر سوپاس بە بینین جوانیەکەت ئیشاڵا تۆش وا ئەبیت یانی دەرفەتێک مەرج نیە یانی یەکسەر بڵێ ئیشاڵا خۆتیش جوانی یانی ئەوە شتێکە ئەم وەڵامە تۆ کارێکی باشەت کردووە. گرنگ ئەوەیە تۆ پێشوازیەکی جوان لەم وەسف و ستایشە بکەی بەڵام مەرج نیە تۆش یەکسەر وەڵامی بەیتەوە کەسەکە یانی من بۆ خۆم زۆر جار توشێکی ئێشە دەم یانی جوانێک لە ئینسانێکا ئەبینم بە حەقەت خۆشەویستیم بۆی هەیە یانی خۆشەویستی خۆی بۆ دەرەبڕم ترسی ئەوەم هەیە یەکسەر بڵێ وەڵڵا منیش وام دڵ ئاوێنەی دڵە بەڕاستی ئەشزانم وان نیە یانی بۆشم گرنگ نیە وابوو یانی ئەزانم خۆم چاوەڕێ ئەوەکەم وان نەبێت چونکە ڕەنگە هۆم نەناسێ. یانی تێگەی لە من؟ ئەو چۆن یەکسەر منی خۆش ئەوێ؟ من هەر ناناسێ بەس من بە فعلی ئەوم خۆش ئەوێ. سوپاس بۆ خۆشەویستیت دەستت خۆش بێ دڵم خۆش بوو بە وەسفەکەت هیوادارم لە جێی خۆشەویستی تۆ ئەبم تەواو ئیتر پێویست ناکا بەڕاستی منیش تۆم خۆشە دڵ ئاوێنەی دڵە لە ڕاستیا ئەوە بۆ من ئیحراجیە چونکە من ئەزانم دڵی ئەو من دڵمان لێک زۆر جیاوازە یانی ناڵێم ئەزانم بەس بە شێوەیەکی ڕێژەیی تا ئاستێکی باڵا دڵنیام کەسەکە من ناناسێ یانی چۆن ئەمە ئەم موجامەلەیە پێم وانیە شتێکی باش بێت. ئێمە ڕاشکاو بین لەگەڵ یەکا بەڵام بە ڕێز و بە ئەتەکێت و پێشوازی لە وەسفەکان بکەین بەڕاستی.